خۆشەویستان لە تەوەری سێم و کۆتا تەوەری بەرنامەکەماندا باس لە ڕۆڵی ڕاوێژکاری خێزانی دەکەین لە کۆمەڵگەدا بزانین تا چەندێک ڕاوێژکارانی خێزان گرنگن و بۆ پرسەکانی کۆمەڵگا و بەتایبەتتر بۆ پرسەکانی خێزان کە ڕاوێژیان پێ بکرێت بۆ ئەم مەبەستەیش میوانداری خاتوو هێرۆ عەتارمان کردووە ڕاهێنەر لە پرسەکانی خێزاندا زۆر بەخێر بێی خاتوون گیان. زۆر سپاس. سەرەتا ئەمەوێ پیرۆزبایت لێ بکەم بۆ ئەوەی کە بڕوانامەی نێودەوڵەتی بەدەست هێناوە لە ڕاوێژی خێزاندا و باسێکی بڕوانامەکەم بۆ بکەیت و باسێکی ئەکادیمیاکەشم بۆ بکەیت. زۆر سپاس. بە ناوی خوای گەورە بەخشندە و میرهەبان دەستخۆشیتان لێکەم. لە ئەکادیمیای ژیار کە منەزەمەیەکی کوردستانیە و دکتۆر خالید حەمە ساڵح سەرۆکی ئەکادیمیاکەیە بە هەماهەنگی لەگەڵ منەزەمەی مەجلیسی ئیستیشاری ئوسەری کە مەجلیسێکە لە بنکەی سەرەکیان لە وڵاتی تورکیایە و 40 ڕێکخراو تیایدا ئەندامن لە وڵاتە جیاوازەکاندا خولێکمان بینی بۆ ڕاوێژکاری خێزانی نێودەوڵەتی کە دواتر بڕوانامەی نێودەوڵەتی و بڕوانامەی ناوخۆیشمان پێدرا بۆ پرسەکانی خێزان کە ئێمە دەزانین پرسەکانی خێزان لە ڕۆژگاری ئەمڕۆمانە گرنگێکی تایبەتی هەیە بۆ ئەوەی کە هەم ئەو کچ و کوڕانەی کە سەرەتا ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیری و هەم ئەوانەی کە لەناو پرۆسەی هاوسەرگیریان بۆی ڕاوێژکارێکی خێزانی بتوانن ئیسفادەی لێ بکەن. ئەم خولە ماوەی دوو مانگ و نیو بەردەوام بوو بە بەشداری 14 مامۆستای پسپۆڕ لە بوارەکەدا کە پێیان دەوترێ لە سلێمانی بەڵێ بەڵام لەگەڵ ڕێکخراوی مەجلیسی و ئیستیشاری ئوسەریە کە کاک دکتۆر محەمەد سینەمۆکی نوێنەری هەموو هەرێمی کوردستانە لەو ڕێکخراوە کە ساڵانە کار و چالاکی خۆیان هەیە ساڵانە کۆنگرەیان هەیە ملتەقایان هەیە ئەمساڵیش لە مانگی دووە لە کۆنگرەیەک بەشدارە بین لە شاری جدە لە سعودیە بۆ پرسەکانی خێزان و ڕاهێنەرایەتی و ڕاوێژکاری خێزانیە. ساڵانە ئەم کۆنگرە و ملتەقانە کە ئەکرێت هەر وڵاتێک کە لەوێ هەر نوێنەرێکی کە هەیە بۆ خۆی تەرحی پڕۆگرامێکی خۆی یان پڕۆژەیەکی تایبەتی خۆی دەکات و لەوێ ئەبێتە ئەندام لەوێ. کاک دکتۆریش دکتۆر محەمەد سینەمۆکیش ئەندامە و نوێنەری هەموو هەرێمی کوردستاندا لەو ڕێکخراوەدا. زۆر باشە لە کۆرسەکەدا چەند کاتژمێر خوێند کۆرستان بینیوە و ئامانجی کۆرسەکە چی بووە؟ 72 کاتژمێر کۆرسەکەمان بینیوە کۆرسەکە گرنگێکی تایبەتی خۆی هەبوو هەم بە پراکتیکی بینیمان و هەم بە نەزەڕیش بینیمان کە ئەمە تایبەتمەندێکی خۆی بوو و ئەوانەی کە کۆرسەکانیشیان دەوتەوە هەمان کەسانی پسپۆڕ و شارەزا بوون لە بوارەکەدا کە پرۆفیسۆر و دکتۆر و کەسانی شارەزا بوون لە بواری خێزانیدا و کەسانی زۆر دیار و باشیش بوون. گرنگی ئەمە لەوەیا بوو کە ڕەنگە ئێمە من وەکو پارێزەر هەندێک کات درکم بە هەندێ بابەت ناکرد لە خێزاندا چونکە لە یاساکەی ئێمەدا هەموو بابەتەکان بە حەسری باس کراوە بەڵام لەوێ بابەتەکان زۆر جوان شیەکرایەوە چۆن بتوانین یارمەتی هاوسەران بەین چۆن بتوانین کچ و کوڕێک کە ئەڕۆنە ناو پرۆسەی هاوسەرگیری هاوکاریان بین و تەنها لەسەر پرۆسەی هاوسەرگیری لەوەیان نەبوو کە چۆن ژن و مێرد لەگەڵ یەکتریا هەڵسوکەوت کەن لەسەر لایەنی دارایی بوو لەسەر لایەنی جنسی بوو لەسەر لایەنی محیبەت و خۆشەویستی و گرنگی پێدان بوو لەسەر لایەنی مناڵ بوو یانی هەمە چەشن بوو بابەتەکان بۆیە گرنگیکی تایبەتی هەبوو ئەو کۆرسەی کە ئەمە خوێندمان. زۆر باشە بێینە سەر کرۆکی بابەتەکەمان ڕۆڵی ڕاوێژکاران ڕاهێنەرانی خێزانی و لەگەڵ ئەوەشدا هۆشیاری خەڵکی بە تایبەتی گەنجان کە ئەگەر کێشە و گرفتێ هەبێ خێرا پەنا نەبەنە بەر دادگا و جیابوونەوە یانی ئەم جۆرە ڕاوێژان لەگەڵ ئەم جۆرە کەسانەی کە وەکو بەڕێزتان ئەو دوو مانگێکە بە بەردەوامی خەریکن تاوەکو ئەوەی کە بتوان ڕۆڵێکی باش بگێڕن و کاریگەری باش بخەنە سەر ئەوەی کە ئەو کەسانەی کە کێشە و گرفتێکیان هەبێت لە نێو هاوسەراندا ئەگەر کێشە و گرفتیشیان هەبێت بەردەوام پێویستی بە ڕێنمایی هەیە ئەمە تا چەند گرنگە لە کۆمەڵگای ئێمەدا بوونی هەبێت؟ لە هەرێمی کوردستاندا ڕۆڵی ڕاوێژکاران ڕۆڵێکی تازەیە. تازە هاتوتە ناو هەرێمی کوردستاندەوە و ئەوە بەوەی بە شێوەیەکی ئەکادیمی بیخوێنیت ئەمە کەم کەسمان هەیە کە بە شێوەیەکی ئەکادیمی و یاخود بڕوانامەیەکی نێودەوڵەتیان هەبێت و توانی بێتیان خێزانەکان یان ژن و مێردەکان بڕۆنە لایان بۆ چارەسەرکردنی کێشەکان بەڵام ڕۆڵێکی گرنگی هەیە بۆ هاوسەران کە بتوانن کاتێک کە ڕووبەڕووی کێشەیەک ئەبنەوە چونکە ئێمە هەندێک کات دەبینین یعنی من لە ئۆفیسەکەی خۆم بینیمە هەندێک کات. کێشەکەی نێوانیان زۆر بچووکە، کێشەیەکی زۆر زۆر بەسیتە، ئەنی بە ڕاوێژکردنێک بە دوو قسەکردن لەگەڵ ئەو هاودوو هاوسەرە ئەتوانی کێشەکە چارەسەر بکەی، بۆیە ڕۆڵێکی گرنگیان هەیە ئەگەر بتوانن وەکو خۆیان ڕۆڵەکە ببینن، واتە خۆی ئەمە لایەنێکی گرنگیشە ئێمە ئاماژەش بەوەش بکەین کە ڕۆڵی ڕاوێژکاری خێزانی تەنها بەدەستهێنانی پارە نییە، چونکە ئێمە دەبینین ئێستا لە ڕۆژگاری ئەمڕۆمان ئێستا کلینکێک دائەنێت و ئامانجەکەی ئەوەیە کاتێکی دیاریکراوی بۆ دانێ دەڵێن نیو سەعات لە ماوەی نیو سەعات تا سێ چارەکە ئەوەی کە هەتە پێم بڵێ و چارەسەرە بۆ دائەنێم بەڕاستی ئەمە لە ڕووی ڕاوێژکاری خێزانیەوە دروست نییە چونکە تۆ ژن و ژن و پیاوێک هاوسەرێک کە دێنە لای تۆ پێویستیان بەوەیە کە گوێیان لێ بگری پێویستیان بەوەیە کە بزانین لە کوێ کێشەکەیان بۆ دروست بووە و لە کوێ چارەسەریان بۆ بدۆزیتەوە و گرنگە ئێستاش کە ئەتوانم بڵێم خۆشبەختانە هاوسەرانی کوردستان ئێستا دەچنە لای ڕاوێژکاری خێزانی چونکە کاتی خۆی کەمتر ئەچنە ڕاوێژکار پێیان وا بوو کە ئەگەر بچنە لای ڕاوێژکار بازنەی ناو خێزانیان پارێزراو نابێت بەڵام ئێستا وا نییە ئێستا هاوسەران ڕۆشنبیرێکی وایان هەیە کە کاتێک کێشەیەکیان نەبێ پەنا بۆ ڕاوێژکاری خێزانی دەبن بۆ ئەوەی کە ئەو بازنەیە کە هاوسەرگیری کە هەیانە تێک نەچێت و هەمیشە پارێزراو بێت وە لە دادگاشا کۆمەڵە ڕێنماییان پێ درێت. بەڵێ بەڵێ لەوێش ڕاهێن لەوێش ڕاوێ بەحسی ئیجتیماعی هەیە کە ئەوانیش لەوێ ڕای پێیان دەوترێت بەڵام ئەوەی کە لە دەرەوەی دادگایە کە وەکو ڕاوێژکارە خێزانیەکان ئەوانەی کە گرنگی دەدەن بە پاراستنی خێزان وەکو کۆمەڵگا و وەکو چونکە ئێمە دەزانین کۆمەڵگا پاراستنی کۆمەڵگا واتا خێزان تۆ کە خێزانەکەو پارێزرابوو، کە تۆ خێزانەکەو تایبەتمەندیکی تەواوەتی هەبوو، کۆمەڵگایەکی ئارام و هێمنت هەبێت. کە خێزانێکی سەرلەشێواو، کە کۆمەڵگایەک، کە خێزانێکی سەرلەشێواو، کە ئەندامانی خێزانەکان بەردەوام کێشەیان هەبوو، کۆمەڵگاکەشی بەردەوام کێشەی ئەبێت و بەردەوام لە مەشاکیلدا دەبێت. بۆیە ڕاوێژکارانی خێزان گرنگیەکی تایبەتمەندیکی خۆیان هەیە لە ناو کۆمەڵگادا کە بتوانن کێشەکانی نێوان هاوسەرەکان چارەسەر بکەن. زۆر باشە ئەمەوێ بزانم گرنگی ڕاوێژکاری خێزان لە تاکێکی گەنجدا پێش ئەوەی هاوسەرگیری بکات گرنگیەکەی چییە لە ڕێنمایی پێدان بۆ ئەوەی کە بچێ بەرەو ئەو پرۆسەیە کە وا نەزانێت تەنها پرۆسەیەکی کاتیە یاخود ئەوەی کە کێشەیەکی ڕووبەڕوو بیەوە یەکسەر پەنا بەرێتە بەر جیابوونەوە. بەڵێ ئەمن پێش ئەوەی کە بچمە ببمە ڕاوێژکاری خێزانی نێودەوڵەتیش لەگەڵ لەو بوارەدا هەر ئیشم کردووە بە حوکمی کاری پارێزەرایەتیم و دوای ئەوەش کە دەستمان کردووە بە ئیش لەوە تێگەشتین کە هەندێک هەڵە تێگەشتن هەبوو لە نێوان کچ و کوڕەکانمان پێش ژیانی هاوسەرگیری کە کاتێک کە ئێمە خولەکانیان بۆ کەین و چونکە ئەکادیمیای ژیار بۆ ڕاوێژکاری خێزانی هەتا ئێستا بەردەوامە لە کردنەوەی خولەکانیان بۆ هاوسەران بۆ ئەوانەی کە تازە ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیری کە کاتێک خولەکانیان بۆ دەکەینەوە لەوە تێدەگەین کە ئەو جۆرە خەیاڵ بیرکردنەوەی کە هەیانبوو بۆ ژیانی هاوسەرگیری بەو جۆرە نییە چونکە ئێمە دەبینین ئەم هەندێک لە دراماکان هەندێک لە ئەم کچ و کوڕە مۆدێلانە ڕویایەکی خەیاڵاویان بۆ ژیانی هاوسەرگیری دروست کردووە بەڵام ڕاستیەکەی ئەوە نییە ئێمە پێیان دەڵێین چۆن لایەنی مادی خۆیان توند بگرن و قایمی کەن پێیان دەڵێن چۆن بتوان لەگەڵ هاوسەرەکانیان هەڵسوکەوت بکەن چونکە ئەمەش گرنگێکی تایبەتمەندی خۆی هەیە ئێمە دەزانین پێش ئەوی بڕۆ ناو پرۆسەی هاوسەرگیری پێش سەقفی گواستنەوە کێشەکە لێرا دروست دەبێت پێش سەقفی گواستنەوە دنیایەکی خەیاڵایی بۆ خۆیان دروست دەکەن هەر لە محیبەت و خۆشەویستی و گرنگی پێدانێکی زۆر لە ڕادە بەدەر بۆ یەکتری دوای کە ئەچنە ناو سەقفی گواستنەوە و چنە ناو ماڵەکە و بەیەکەوە تێئەگەن کە ژیان بەو جۆرە نەبوو کە ئێمە چە ئەو چەند مانگەمان بەڕێ کردووە. پێیان دەڵێین ژیانی هاوسەرگیری تەنها ئەو شەش مانگە یان ئەو فەترەی دەستگیرانداریە نییە. لەم فەترەیەدا تەنها تەمسیلێکە کە هەردووکیان ئەیکەن بۆ یەکتری، چونکە هیچ بەرپرسیارێتێکیان لەسەر شان نییە، هیچ ئەرکێکیان لەسەر شان نییە بەرامبەر بە یەکتری، تەنها ئەوەیە کە موحیبەت و خۆشەویستی و گرنگیپێدان بە زیاتر بە یەکتری دەدەن. وە بابەتێکی تریش کە گرنگە لە نێوان دەستگیراندارەکانا و پێش ئەوەی بچنە ناو سەقفی گواستنەوە ئەویش ئەوەیە کە لە بابەتی دەستگیرانداریە لە قۆناغی دەستگیرانداریە کە ئێمە هەمیشە ڕاوێژیان ینی پێیان دەڵێ ڕێنماییان پێ دەدەین کە هەندێک بابەت هەیە لێرەدا ئەگەر تۆ کۆتایی پێنەهێنی ڕەنگە لە مەرحەلەکانی تری لە قۆناغەکانی تری ژیانی هاوسەرگیری کێشەی بۆ دروست بێ ئەویش وشەی نابێت نەخێر نییە ئەمە ئەم سێ وشەیە سێ وشەی زۆر بەسیتن بەڵام گرنگترین وشەن لە ژیانی هاوسەرگیریە کە دەبێت هەم کچەکە فێر بێت هەم کوڕەکەش فێر بێت هەم لە لایەنی مادیەوە هەم لە لایەنی مەعنەویە هەم لە لایەنی محیبەت و هەم لە لایەنی هەڵسوکەوتکردنەکانی هەردووکیان کە ئەم سێ وشەیە گرنگیەکی تایبەتی هەیە کە ئەم سێ وشەیە لە فەترەی دەستگیرانداریە. کچ و کوڕەکە فێر بوون بەرامبەر بە یەکتری لە هەندێ بابەتدا، لە هەندێ بابەتدا، نەک لە بابەتی عینادییە، چونکە هەندێک کات دەکەوێتە بابەتی عینادی، لە هەندێ بابەتدا کە توانیان ئەم سێ وشەیە بەرامبەر بە یەکتری بەکار بهێنن و کۆنترۆڵی بارودۆخەکە بکەن، لە قۆناغی دووهەمدا کە ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیری و سەقفی گواستنەوە، بابەتەکە ئاسانتر ئەبێت و ژیانی هاوسەرگیریان ئاسانتر ئەبێت. خاتوو هێرۆ بەو پێیەی بەڕێزتان پارێزەرن و پێش ئەم بڕوانامەیەش خۆشت ئاماژەت پێکرد، شتان لەسەر گفتوگۆ لەگەڵ خێزانەکانا کردووە، زۆرترین کێشەکان چییە کە بەرۆکی خێزان ئەم تازانە ئەگرێتەوە زیاتر؟ هەمیشە باس لەوە ئەکرێت کە ئەوانەی کە سەردەمانی زوو هاوسەرگیریان کرد کەمترین کێشەیان هەیە، بەڵام زیاتر لەم تازانەدا هەیە ئەوانەی کە گەنجن و لەم جیلی ئێستایە. زۆرترین کێشەکان چین؟ زۆرترین کێشەکان گرنگیدانە بە لایەنی دەرەوەیان. وەکو ئەوەی کە من نمونەیەکت بۆ بگێڕمەوە دوو هاوسەر هاتنە لای من وتی هێرۆ خان هاوڕێیەکم لە فەیسبوک هەموو ڕۆژێک پۆستێ لەسەر هاوسەرەکەی ئەکات و گوڵ و دڵی بۆ نێرێت و خۆشمەوێت و یعنی ئەم لایەن دەرخستنەی ژیانی هاوسەرگیریان گرنگی لە دەرەوەش دروست کردووە کە ئەمیش پێی پێی خۆشە بەو جۆرە هەڵسوکەوتە هاوسەرەکەی هەڵسوکەوت کە ئەمە گەورەترین کاریگەرە کە کێشە دروست دەکات لە نێوان هاوسەرەکاندا. بەکارهێنانی سۆشیال میدیا لە ڕادەبەدەر، چونکە سۆشیال میدیا هۆکارێکە بۆ نەمانی موحیبەت و خۆشەویستی و گرنگی پێدان. ئەو هاوسەرانەی کە لە ژیانی هاوسەرگیریانە لە ڕۆژانەدا لە ڕادەبەدەر لە پێویستی بەدەر ژیان تۆڕی کۆمەڵایەتیەکان سۆشیال میدیاکان بەکاردێنن هەمیشە کێشەیان هەیە چونکە من دەیان هاوسەر هاتوونەتە لای من کە دەڵێن هاوسەرەکەم کە یەتەوە لە دەوام دەستبەجێ چاکەتەکەی لەسەر قەنەفەکەی فڕێ دەدات دایدەنێت دەستبەجێ لە سوچێکی قەنەفەکەیا دانیشێت و خەریکی سۆشیال میدیایە یاخود خەریکە لەگەڵ هاوڕێکانی لەگەڵ برادەرەکانی لەگەڵ خوشک و براکانیا هەر کەسێک تر کە گروپەکانا هەیە خەریکی چات و قسەکردنە. ئەمە بۆ خۆی یانی گەورەترین کێشەیە بۆ ژیانی هاوسەرگیری چونکە ژیانی هاوسەرگیری واتە هاوبەشی لە نێوان ئەو دوو کەسەدا واتە کە موحیبەت و خۆشەویستی بگوازنەوە واتە گرنگی پێدانێکی تەواوەتی لەگەڵ یەکتریدا کێشەیەکی تریش کە ئێستا لە نێوان ئەم هاوسەرگیرە تازانەیە دروست بووە ئەویش چوونە دەرەوەی لە ڕادەبەدەری کچان و کوڕانمانە لەگەڵ هاوڕێکانیانە ئەگەر دوو هاوسەر بەیەکەوە نەچنە دەرەوە، دوو هاوسەر بەیەکەوە کاتە فەراغەکانیان بەیەکەوە بەسەر نەبەن، ئەمە بۆ خۆی کێشەیە، چونکە ئەو دوانە لە یەکتری تێناگەن، ئەو دوانە لە بەسیترین شت، لە بچووکترین شت لە ژیانی ڕۆژانەیانا، لە ژیانی هاوسەرگیریانا کە دروست دەبێت، کێشەیان بۆ دروست دەبێت. کاتە فەراغەکانی خۆشیان کە هەیانە لەگەڵ هاوڕێکانیانا بەسەریان دەبەن. ئەمە ئەمەش کێشەیە بۆ خۆی کە ئێمە دەبینین ئێمە گەنج کچێکمان کچمان هەیە لە ماڵەوە هەتاکوو یەکی شەو بە تەنیایە هاوسەرەکەی لە دەرەوە لەگەڵ برادەرەکانیا خەرێکی چوونە دەرەوە و کافتریا و ئەم شتانەیە ئەمەش بۆ خۆی کێشەیەکە کێشەیەکی تریشمان هەیە ئەوەیە کە تەنها بۆ خۆم ئەژیم لە نێو هاوسەرەکاندا واتە کچ و کوڕانی ئێمە فێری ئەم وشەیە بوون ئەمیش ئەمە لە کوێوە هاتووە لە دەرەوەی وڵاتەوە هاتووە لە ڕۆژئاوەوە هاتووە لە وڵاتانی ترەوە وڵاتانی دراوسێمان پێیان وایە ئەگەر بەس بۆ خۆیان دوو بە دوو بژین ئیتر ژیانێکی ئاسوودەیان هەیە وانییە هەموو هاوسەرگیرێک هەموو دوو هاوسەرێک پێویستیان بە عیلاقات و پەیوەندیەکانی نێوان خێزانەکانیانە، خوشک و برای ماڵی کچەکە، خوشک و برای ماڵی کوڕەکە، چونکە تۆ لە ئایندەدا مناڵت هەبێ، ئەی ئەم مناڵە پێویستی بەوە هەیە کە تۆ لەگەڵ دەرەوە عیلاقاتی بۆ دروست کەی، ئەی ناشتوانی بیخەیتە دەستی کەسێکەوە کە نەیناسی، کە نەزانی کوێیە، لە کوێوە هاتووە، پێویستە تێکەڵی ماڵە پور و خاڵ و مامەکانی بکەی، بۆیە پێویستە ژیانی هاوسەرگیری تەنها ئەوە نییە بڵێ بەس بۆ خۆم و هاوسەرەکەم، لێرەدا. بەس بۆ ئەوە گرنگە موحیبەت و خۆشەویستی و گرنگی پێدان و بابەتە خێزانیەکان بەس بۆ خۆت و هاوسەرگیرەکەتە بابەتەکانی تر ئەکەوێتەوە سەر ژیانی تێکەڵ بوون و پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەگەڵ چواردەوتا لەگەڵ خاڵەکانتان لەگەڵ ماڵە مامەکان ماڵە پورەکان بۆیە گرنگە هاوسەران گرنگی بدەن بە پەیوەندیەکانیان لەگەڵ چواردەوریانا لە ئەندازەیەکی پێویست. نەک ئەوەی کە هەموو ڕۆژێک، هەموو شەوێک، هەموو ناخواردنێک، چونکە هەموو تێکەڵ بوونێک ئەندازەیەکی پێویستی پێ نەبێ، ئەویش بۆ خۆی کێشە دروست دەکات لە نێوان هاوسەرەکاندا. زۆر باشە خاتوو هێرۆ، لەوانەیە ئێستا گەنجێک ببینێت کە کێشە کۆمەڵایەتیەکان زۆر بووە، جیابوونەوە زۆر بووە، موشکیلەی ناو خێزانەکان زۆر بووە، تەمەنیشی لەوەدا بێت کە بیەوێ هاوسەرگیری بکات و بیری لە هاوسەرگیری بکاتەوە، بەڵام کاتێک ئەم کێشانە دەبینێت فکر و ئایدۆلۆژیای ئەگۆڕێت. ئایا ئێوە وەکو ڕاوێژکاری خێزانی تا چەندێک پێش ئەوەی گەنجێک بچێتە ناو پرۆسەی هاوسەرگیری، بچێتە ناو پرۆسەی دەستگیرانداری، دەتوانن بێن ڕاوێژ بە ئێوە بکەن، ئێوە فکر و ئایدۆلۆژیایان بگۆڕن لە بارەی هاوسەرگیرییەوە؟ بەڵێ. لە ژیانی هاوسەرگیریدا ئەگەر بە تەواوەتی گوێ لە بەها کۆمەڵایەتیەکان، دینیەکان، ئەخلاقیەکان بگری هیچ کاتێک یا کەمترین کات کێشەی خێزانیت بۆ دروست دەبێت. ئەوانەی کە لە ناو دادگاکاندا هەیە ئەو هەموو کێشە زۆرەی هەیە یانی من لە دەرئەنجامی ئەو لێکۆڵینەوانەی کە کردوومە 98% ی ئەو خێزانانەن کە هەر لە سەرەتای ژیانی هاوسەرگیریانە گرنگییەکی تایبەت لە بەها ئەخلاقی و کۆمەڵایەتی و دینیەکانیانە نەبووە. یانی ئەوانەی کە ئەم گرنگیە هەیە لە ژیانی خێزانیانە کەمترین کێشەیان هەیە، کەمترین کێشەیان هەیە. ئەوانەی کە بە تایبەتی لەسەر لە بەسەر بابەتە دینیەکانە تەواو جێبەجێکردنە ناو ماڵەکەی خۆیان کەمترین کێشەی هەیە. بەڵام ئەم تێکەڵبوونەی هەرێمی کوردستان لەگەڵ دنیای دەرەوەدا کە نەیتوانیوە بە شێوەیەکی ئیجابی وەریگرێ و پێشکەوتنەکانمان بە شێوەیەکی سیستەماتیک نەبوو هەر بە شێوەیەک بوو هەمووی هاتە ناو هەرێمی کوردستانەوە و تەقەبول کردنی و قبوڵ کردنی بابەتەکان هەر کەسە و بە جۆرێک ڕاوێژکاری بۆ کرد، هەر کەسە و بە جۆرێک لێکدانەوەی تەواوەتی بۆ ئەکرد، بۆیە ئەمە بووە هۆکاری ئەوەی کە گەنجی ئێمە لەو ژیانی هاوسەرگیریە بەو جۆرە بترسن، ئەگینا ژیانی هاوسەرگیری بەو جۆرە نییە کە ئێمە دەیبینین، ڕاستە دوو ڕۆژی تر ئامارەکانی دادگاکان بڵاو ئەکرێتەوە کە ڕەنگە لە هەرێمی کوردستان ئامارەکانی جیابوونەوە ڕۆژ بە ڕۆژ ڕوو زیادبوون بکەن، بەڵام ئەمە ناگەیەنێ کە ئیتر ژیانی هاوسەرگیری گرنگی تایبەتی خۆی نییە، تێگەیشتن نییە لە نێوان کچ و کوڕەکانماندا، بەڵام ئەوە گرنگە کە کچ و کوڕێ دەچنە ناو پرۆسەی هاوسەرگیری، ئەو بڕیارەی کە دەیدەن لەگەڵ کێ هاوسەرگیری دەکەن؟ ئایا هاوکوفێتی؟ ئایا ئەتوانێت لەگەڵیا ژیان بکا؟ ئایا لە بیروڕاکانی یەکتری تێگەن؟ ئایا توانای تێگەیشتنی یەکتریان هەیە بۆ بابەتەکان؟ تەنها هەندێ بابەت، تەنها بابەتی خۆشەویستی بەس نییە بۆ ژیانی هاوسەرگیری، تەنها بابەتی لایەنی بەس نییە بۆ ژیانی هاوسەرگیری، واتە ئەگەر تۆ تەنها یەک لایەن وەرگری بۆ ژیانی هاوسەرگیری، ئەوە تۆ ژیانێکی هاوسەرگیری سەرکەوتووت نابێ. دەبێ هەموو لایەنەکانی ناو ژیانت بە وردی لێکدانەوەی بۆ بکەیت بزانیت ئەم کەسەی کە هەڵی ئەبژێریت لە هەموو لایەنەکانەوە تاو تاو تۆکمەیە ئایا تاوە کەسێکی کامڵە کەسێکی کامڵ بۆ مانایە ناکە من بڵم لە سەتا سەد ئەبێ هەموو لایەنەکانی تاوا بێ کەسێک بۆی کە من ئەڵم لە سەرەتای هاوسەرگیری ئەگەر لە سەتا چلی ئەم دوو کەسە تەواو لە تیری تێگەیشتن کافیە بۆی ئەم دوو کەسە ژیانی هاوسەرگیری پێ بگەنن چونکە لە دوای قۆناغەکانی تری هاوسەرگیری ئەم ڕێژەیە زیا ئەکات بەتەمای ئەو هیچ هاوسەرگیریەک هیچ کچ و کوڕێکیش بەتەمای ئەوە نەبن بگاتە 90% لە ژیانیان لە ڕووی تێگەیشتن و پێکەوە بوونیان هەتا مردن 90% هەر ناگات ئێلا هەر جیاوازیەک هەیە بۆیە ئەبێ قوربانی بدەیت لە ژیانی هاوسەرگیری ئەبێ فێری قوربانیدان بی، فێری تەنازولکردن بی، فێری پێکەوە ژیان بیت. وەی خاتوو ئێرۆ چەند ئەمانەش کە گرنگە چ ڕاوێژکردن چ ئەم دوو کەسە خۆیان ئەوەندەش دایک و باوک و خێزان ڕۆڵێ بینێ هەر لە بیدایەت و لە مناڵیەوە ینی منداڵ وا پەروەردە بکا کە ئەچێتە ماڵی خۆی دواجار کێشە بۆ ماڵی باوکیشی دروست نەکاتەوە ینی سەرێشە بۆ ماڵی باوکیشی دروست نەکاتوان یەکرێ هەر دایک و باوک لە مناڵیەوە منداڵ وا ڕێبێنن کە ئەمە ئامادەیەکی باشی هەیە بۆ پرۆسەی هاوسەرگیری چ کوڕ بێ چ کچ بێ. بە تەئکید خێزان، دایک و باوک، خوشک و برا هەر هەر هەموویان بەیەکەوە گرنگیی تایبەتمەندی خۆیان هەیە بۆ ئەو کچ و کوڕێک کە ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە. ئەبێ ئەو کچ و کوڕە تێبگەن پرۆسەی هاوسەرگیری تەنها ئەڵقەیەک نیە لە پەنجەیکا، تەنها درێسێک نیە لە بەریکا. یانی من کەیسێکم لابوو لەسەر درێسێک کێشەیان بۆ دروست بوو کچ و کوڕەکە، لەوەی کە کچەکەی من درێسێکم هەیە بایی 500 دۆلارە، کوڕەکەش ی توانای من ئەوە نیە 500 دۆلارە بۆ بکڕم 250 200 دۆلارە بۆ بکڕم لەسەر ئەوە دایکی کچەکەش ئەیبێ جیا بێتەوە لەبەرئەوەی من چواردەورم کەسوکارم دوایی بە چاوێکی کەمەوە سەیری کچەکەی من ئەکەن ئەڵێ درێسێکی هەر گرانبەهای بۆ نەکڕاوە سەیری ئەم دایکە چۆن تەئسیری سلبی لەسەر ئەم کچەی خۆی دروست کرد بۆ ژیانی هاوسەرگیری نەیتوانی بێ کچەکەی تێبگەێنێ بڵێن نا کچی خۆم ئەم درێسە بۆ تۆ کێشە نییە فەقەت تۆ چەند ڕەسمێکی پێواگریت و خاتراتێکان مێنێتەوە. لە هەندێ حاڵەتیشا کچەکە کێشەی نییە هەر دایکەکە لەوانەیە. دایکەکە یان خوشکەکە. یان خوشکەکە. خوشکەکان یان بەڕاستی برا کەمتر تەداخول ئەکا لە کێشەی ژیانی هاوسەرگیری خوشەکانیانا بەڵام ئەبێ هەر خێزانەکە دایک و باوک و خوشک و براش بەیەکەوە کێشەکان بۆ چواردەورەکانیان ئاسان بکەن بەیەکەوە حلێک بۆ کچە کوڕەکەی خێزانەکەی خۆیان بدۆزنەوە کە چنە ناو پرۆسەی هاوسەرگیری با بەس بێت گرنگیدان بە ڕواڵەت و بە شتەکانی دەرەوە ئەوەی کە گرنگە ناو ئەو ژیانی پێکەوە بوونەیە هیچ وەڵاهی هیچ کەسێک نازانێت لە ژێر سەقفی ژیانی هاوسەرگیریا چێ گوزەرێت دائیمەن وتومە کاتێک کە کچ و کوڕێ دێتە لای من جیان ئەکەمەوە یانی من جیان ناکەمەوە حاکم بڕیاری جیابوونەوەیان بۆ ئەدا بەڵام کەیسەکەیان لای منە لە سەتا شەستی بۆ حەفتای کێشەکانیان من تێنەگەشتوم چونکە تەنها ئەو کێشە زەقە ئەبینم کە بۆ منیان باس کردووە. تەنها ئەوە ئەبینم کە بۆ منیان باس کردوە تەنها ئەوە ئەبیسم کە ئەزانم دوای ئەو من نازانم چەند ساڵە ژیام سەقفەیا چۆن ژیاون بۆیە نابێت کە کە ڕاوێژکارێ جا دایکت بێ باوکت بێ کە تەداخول لە کێشەکانتا ئەکات کە ڕۆڵێکیان هەیە لە کێشەکانتا کە ئەیانەوێ کێشەکە بۆ چارەسەکەن نابێ یەکسەر لە ڕواڵەتەوە شتەکان بڕیار بدەن و حوکمی خۆیان بدەن. کێشەکان زۆر لەوە گەورەترە کە لە بەس ڕواڵەت ئەبینیت یعنی تۆ هەندێک کات جاری وایە من خۆم خودی خۆم بینیمە دوو هاوسەر بوون هەموو جارێک پیاوەکەیان تاومەتبار کردووە بەوەی کە لەگەڵ هاوسەرەکەیا خراپە بەڵام دوای عەکس بووە لە ئەنجامی ئیشکردن لەگەڵیا و ڕاوێژکاری لەگەڵیا شتەکە بە پێچەوانە بووە هاوسەرە خێزانەکەی ژنەکەی تۆمەتبار بووە لەبەرئەوە دایک و باوک خێزان ڕۆڵێکی گرنگیان هەیە لە چوونە ناو پرۆسەی هاوسەرگیری کچ و کوڕەکان بە شێوەیەکی ئیجابی و ڕۆڵێکی گرنگیشیان هەیە لە چارەسەرکردنی کێشەکانیان چونکە من لەگەڵ ئەوەیان نیم کە ئێستا ئەڵێم وەڵا نابێت تەداخول هەبێت لە ناو ژیانی هاوسەرگیریان نابێت کەسی سێم هەبێت لە ناو ژیانی هاوسەرگیریان جاری وایە کەسی سێم ئەونە بە جوانی تەداخول لە کەیسەکەی تۆیا ئەکات خۆشە ینی لەو بڕوا نەبی کە بەو جۆرە کەیسەکە بۆ چارەسەر بکات بە تایبەتی دایکان ئەتوانن زۆر بە ئاسانی کەیسی کچ و کوڕەکانیان چارەسەر بکەن و ڕۆڵێکی گرنگیان هەبێت لە کێشەکاندا. زۆر باشە خاتوو هێرۆ، ئاماژەت بەوە دا کە پێویستە بۆ ئەنجامدانی پرۆسەی نوێ و چوونە ناو پرۆسەی هاوسەرگیری قوربانی بدەین، بەڵام هەنێ کات هەیە کەسی بەرامبەر هەنێ یاسا ئەدا بەسەر کەسەکەی تردا کە بۆ خۆی ئەڵێ من ئەوە قبوڵ ناکەم، بۆ نمونە لەوانەیە بڵێ من چوونە دەرەوەم هەیە بەڵام نابێت تۆ بچیتە دەرەوە، ئایا تا چەندێک ئەمە ئەبێتە هۆی دروستبوونی ئیختیلاف لە نێوانیانا و جیابوونەوەی لێ ئەکەوێتەوە یان هەر لە سەرەتاوە ڕێک نەکەوتنیان؟ یان هەن ئەنە شتی کە بام جوانتر تینی ئەوەی بکەم پیاو دایم لە دەرەوەیە یعنی ئیش و کاری لە دەرەوە یان لەگەڵ زۆرێ هاوڕێکانی ئەچێتە سەیران و دەرەوە بەڵام خانمەکە ژێ وەکو پیاوەکە بێ مومکینە شتی وا ئەگونجێت؟ نەخێر هیچ کات خانم ناتوانێت وەکو پیاو بێت چونکە هەردووکیان لە سنوورێکی دیاریکراوی خۆیانە هەن و هەردووکیشان کۆمەڵێک واجبات و ئەرکی جیاوازیان لەسەرە ئەرکی خانم جیاوازە و ئەرکی هاوسەرەکەشی جیاوازە بەڵام لە سەرەتای پرۆسەی هاوسەرگیری کە جا کوڕ بێت چونکە هەر تەنها پیاوان یاسای خۆیان دانانێن پیا ئافرەتانیش یاسای خۆیان هەیە و مەرجی تایبەتمەندی خۆیان هەیە ئەگەر مەرجێک تەئسیر لەسەر ژیانی تۆ نەکات ئاساییە جێبەجێی کەیت بەس ئەگەر مەرجێک تەئسیر لەسەر ژیانی تۆ بکات ئەمە منیش لەگەڵ وانیم کە قبوڵ کرێت ئینجا هەندێ مەرجمان هەیە بلۆکیە هەندێ مەرجمان هەیە بلۆکیە کچەکە لە سەرەتا هەستی پێ کاکە ئەزانێ کە ئەم مەرجە بلۆکیە و ئەشزانێ ناشتوانێ قبوڵی بکات پێویست ناکات لەبەر خاتری لایەنێکی مادی یاخود لایەنێکی ڕووکەشی ئەم مەرجەی قبوڵ کات چونکە ئەوە بلۆکیە تەواو لای کوڕەکە گۆڕانکاری بەسەرا نایەت هەندێ هەندێ مەرجشمان هەیە معەلەقە بە بابەتێکەوە یانی جاری وایە ئەم کچە یان ئەم کوڕە ناتوانێت لەو فەترە زەمەنەی خۆیا ئەو کارەی کە ئەیەوێت تەواوی کات بۆ نمونە خوێندنی ماستەرە بۆ نمونە موتەمەرەکە هەر شتێکی تر بێت ناتوانێت لەو کاتی ئەمە بکات پێویست ناکە ئەمە بکات بە کێشە چونکە لەبەرئەوەی بابەتێکی گرنگ نییە لە ژیانی ڕۆژانەیدا بابەتێکی گرنگ نییە بە موعەلەقی بە هەڵبەستراوی بیهێڵێتەوە هەتاکو دەرفەتێکی بۆ هەڵئەکەوێت پێویستیش بۆ ناکە هەموو ڕۆژێ مناقەشە لەگەڵ ئەو کەسەیا بکات کە لەگەڵیا ژیان نەکات بۆیە مەرجە بلۆکیەکان ئەبێ کچەکە یاخود کوڕەکە یەکسەر هەستی پێ بکات کە ئەمە مەرجێکی بلۆکیە و بە هیچ جۆرێک گۆڕانکاری بەسەرا نایەت بەڵام هەندێ مەرجمان هەیە کە تەئسیر لەسەر ژیانت ناکات و ژیانشت بە خۆشی ئەڕوات ئیتر من پێویست بەوە ناکات تۆ مناقەشەی لەسەر بکەیت و پێویست بەوە ناکات بیکەیتە کێشە لە نێوان ئەم کچ و کوڕەدا ئەبێ هەردووکیان یان کچەکە تەنازول لەو مەرجە بکا یاخود ئەبێ کوڕەکە تەنازولی لێ بکات چۆن لە سەرەتاشا وتم ژیانی هاوسەرگیری تەنازولی تیا نەبێت قوربانی دانی تیا نەبێت ئەو کچ و کوڕە ناتوانن بەیەکەوە درێژە بە ژیانی خێزانیەکەیان بدەن. زۆر باشە لە کۆتاییدا گرنگترین ڕێنمایت چییە بۆ هاوسەران وەکو پارێزەرێ وەکو ڕاهێنەرێ لە پرسەکانی خێزان؟ هەمیشە لە ناو ژیانی هاوسەرگیریانا پابەندی بەها دینی، ئەخلاقی، کۆمەڵایەتیەکان بن هیچ کاتێک کێشەیان بۆ دروست نابێت کێشەشیان بۆ دروست بێت کێشەیەکی زۆر بچوکە. زۆر سوپاس بۆ خاتوو هێرۆ عەتار ڕاهێنەر لە پرسەکانی خێزان کە لەم تەوەرە لەگەڵمانا بوویت زۆر سوپاس دەکەین. زۆر سوپاس بۆ ئێوەش.